لە ڕاستیا بیرۆکەی ئەم ئیشە لەگەڵ مامۆستا سۆرانی برام هەر لە سەرەتای بەفرەکە کە باری ویستمان کارێک بکەین بۆی بمێنێتەوە بۆ ئەوەی دڵخۆشی خۆمان خۆشحاڵی خۆمان دەربڕین بۆ ئەم بەفرە جوانە کە باریوە گەشتنە و ئەوەی کە پەیکەرێک دروست کەین بە ناوی نزا و شوکرانەبژێری لەو لەو نیعمەتەی کە باریوە هەر لە هەمان ماتریال کە بەفرە دروستی بکەینەوە بۆی هەم تەعبیرەکە زۆر نزیک بێت لە خۆی و هەم شتێکی جوانیش بێت کە خەڵکی هەست کا کە دڵخۆشن بەم بەفرە و گرسێکی هەر لە بەفر دروستمان کردووە ئەمە سەرەتای کارەکەمانە ئەمانەوێت زیاتر ئیشی تیا بکەین و بۆی زیاتر واقعی پیشان با ئەمە ئێستا دوو ڕۆژە خەریکین بەنیازین ئەمڕۆ تەواوی کەین finishing و کۆتایی کارەکە تەواوکەین ئەویش هەندێک لە کارەکانی ماوە پاکردنەوە و زیاتر مەلامیحی دەموچاو ئەوانە ماوە ئیشی تیا بکەین. بەڵێ خۆزگە ئەکرا ئەمڕۆ ئەوانەی کە خاوەن بەهرە و توانان بە تایبەت لەم بوارانە و هونەری پەیکەرسازی ئەمڕۆ ئەکرا هەموو پێکڕا بە دەستە جەمعی لە شوێنێکا شوێنێکی وەک هونەرە جوانەکان بوایە یان بەردەمی زانکۆی هەڵەبجە بوایە کە بە بەفرێکی جوان داپۆشاوە ئەبوو ئێمە یانی خۆشحاڵی خۆمان دەربڕایە بەوەی کە هەمیشە توانین کۆمەڵێ سیما و ڕەنگاڵەیی جوانمان بەخشیابووی بە کۆمەڵێ پەیکەری ناوازە هەریەک و لە جۆرێ بەڵام خۆشبەختانە ئێمە شارمان و خۆ دڵی خۆشمان بێبەش نەکرد لەوەی کە لە هەمیشە لەگەڵ مامۆستا کاوەی براما دەستمان هەیە لە ڕەنگاڵەیی ناوشار لە جوانکردنی ماڵ و سروشت و ژینگەی هەڵەبجەکەمانە هەرچۆنێک بێت توانیمان ئەگەر کاتەکەشمان ئەوە نەبووبێ بەڵام پەیکەرێکمان نەخشاندووە پیرە پیاوێک لە لە سزوشدا پێوپیارێک پیرەپیاوێک لە نزادا بەوەی کە ئەمە خۆشحاڵی ئێمە و ئەتوان بڵێم گەلەکەمان و پارێزگای هەڵەبجە بەخشێ بەوەی کە ئەو بەفرە جوانە ئەو بەرەکەتە جوانە ئەو نیعمەتە جوانە پاش ساڵانێکی زۆر داباریوە بە سەرمانا کە ئەمە وا ئەکات ئێمە هەمیشە لەبەری بەفرەکە کاتیە و ئەڕواتەوە ئێمە توانیومانە ئەمە بنەخشێنین و ئەمڕۆ هەر هیچ نەبێ دڵی ئەوانەی کە ئەیبینن خۆش کەین.